من تەمەنم 20 ساڵە، لە 18 ساڵیەوە وەک حەزێک و خولیایەک لە بەکارهێنانی تیکتۆکە توانی، یعنی حەز و خولیاکەم وای لێکردم کە تیکتۆک بەکار بێنم. ئەکاونتێکی تایبەتم بە خۆم دانا، لەو ئەکاونتە کە سەیری ڤیدیۆکانی کەسانی دیکەمە کرد کە لە تەمەنی خۆما بوون بڵاویانە کردەوە، بە شێوەیەک بوو منیش وام لێ هاتبوو کە حەز و خولیام بۆ پیا بێ وێنە و ڤیدیۆی خۆم بڵاو کەمەوە تێدا. سەرەتا بەوە دەستم پێ کرد کە وێنە و ڤیدیۆکانی خۆم بڵاو دەکردەوە تێیدا، بەڵام بە شێوازێکی کەم، چونکە ترسێکم هەبوو لە ماڵەوە، ئەموت لەوانەیە ماڵەوە پێی بزانن و من تووشی کێشەیەک بم تێدا. بەڵام حەز و خولیاکەم زیاتر بەسەرما زاڵ بوو، وای لێ کردم کە زیاتر ڤیدیۆ ڕەسمی خۆم بڵاو کەمەوە. ڤیدیۆکان چیت بڵاو کردەوە زیاتر؟ تەنها شتی ئاسایی ڕۆژانەی خۆم و یان ئەچووم بۆ شوێنێک ڤیدیۆکانم ئەکرد بڵاوم ئەکردەوە. چۆن بڵێی وای لێ هاتووە کە ئێستا پێڵێن خوا عەرز کردنێ. ڤیدیۆکانم تیا بڵاوە کردەوە تا وای لێ ها و لایک و ڤیوێکی زۆرم هەبوو. لایکەکانم ڕۆژ بە ڕۆژ زیای ئەکرد، کۆمێنتی باشیان بۆ کردم، یانی ئەو کەسانەی کە منیشیان بە دڵ وایە کۆمێنتی جوانیان ئەنووسی، بەڵام ئەگەر لە لایەنێکەوە سەیرکەی ئەمە جۆرە تالیقێکە ئەو کەسانە لە تۆی ئەیەن، ئەبوایە لەو کاتەیا هەستمان پێ بکردایە. بەرە بەرە بەردەوام بووم تاوام لێ هات تەواو تەواو هۆگری تیکتۆک بووم، وام لێ هاتبوو نەمەزانی کاتەکانم بە چی بەسەر بەرم تەنها بە تیکتۆک نەبێ. ئەو کاتەشی کە ئیشم هەبوو یا خوێندنم هەبوو یا شتێکی کە، زۆربەی زۆری جار مەجالێکم تیا ئەدۆزیەوە بۆ ئەوەی کە تیکتۆک بەکار بێنم و ڤیدیۆی تازەی تیا بکەم یا وێنەی تازەی تیا بڵاو کەمەوە. ئەویش بەهۆی ئەوە بوو کە زیاتر ساویلکە ببووم بەو حەز و خولیایەی کە لایک و ڤیوی زۆرم هەبوو، ئەموت با زیاتر بێت. وام لێ هاتبوو تەواو تەواو هۆگری ببووم. ئیتر بەردەوام بووم تا لەگەڵ جەماعەتێکی زۆرە یەکترمان ئەناسی هەر لە ڕێی تیکتۆکەوە، ئەوە نەبوو کە ئاوها ڕووبەڕوو یەکتری ببینین، تەنها لەوێ ببووین بە برادەر و یەکتریمان ئەناسی. لەگەڵ هەنێکیانە ڕێکەوتبووم، یعنی ڕۆژانە قسەمان ئەکرد، بە تایبەت لەگەڵ کوڕێکیانە زۆر قسەم ئەکرد. ڕۆژانە ئەو شتانەی کە ئەمکرد بۆیم باس ئەکرد، تەوای لێ هاتبوو ئەکاونتەکانی تریشمی وەرگرتبوو. ئەو ئەکاونت لە ڕێ ئەکاونتانی ترەوە ئەگەر بە سکۆرێکیش وایە بۆم ئەنارد کە چی ئەکەم و چی ناکەم. بەڵام ماوەیەکی پێچوو ئەم کوڕە گۆڕا، منیش هۆگری ببووم. خۆش دەزانی کە ئافرەت هۆگری یەکێک بوو ناتوانێت بە ئاسانی دەستبەرداری بێت. بۆ ئەوەی کە ئەو کوڕە بگەڕێنمەوە وام لێ هات کە خۆم داوام لێ کردەوە کە بێتەوە. لەو کاتە کە ئەو هاتەوە. نازانی بۆچی گۆڕا کوڕەکە؟ نا، بەڵام هەر لەو تەسەورەم کە بەهۆی ئەوە بوو من زیاتر ڕەسم و ڤیدیۆی خۆم بڵاوە کردەوە لەگەڵ ئەو جەماعەتی کە تێکەڵاو بووم. باوەڕ ناکەم هیچ پیاوێکیش ئەو ئافرەتەی قبوڵ بێ ئەگەر لەگەڵ پیاوی کێشا تێکەڵاو بێت و لەگەڵ ئەویشا بێت. ئیتر وام لێ هاتبوو کە خۆم داوام لێ کردەوە هاتەوە بۆ لام. بەڵام کە هاتەوە بە شێوەیەک هاتەوە ئەو گۆڕابوو، داوای ڕەسم و ڤیدیۆی لێ ئەکردم. وتم باشە قەیچێکە ڕەسم و ڤیدیۆ بۆ نێرم و بۆم نارد، شتێکی ئاسایی بوو. ڕەسم و ڤیدیۆی ئاسایی؟ ڕەسم و ڤیدیۆی ئاسایی بۆم نارد. ڕۆژانی خۆت. بەڵام ئەو هەلەی قۆستەوە، ئەو داوای ڕەسم و ڤیدیۆی نەشیاوی ئەکرد. منیش نەمتوانی، چونکە من خاوەنی برام، خاوەنی باوکم، خاوەنی دایکم، ئەگەر یەکێک ئەمانە ببینێتەوە زۆر ئەکەوێت لەسەرم و بۆ ئەوانیش ناخۆشە. لەو کاتەیا نەمتوانی کە ڕەسم و ڤیدیۆکانی بۆ بنێرم. تووشی خەم و ناخۆشیەکی زۆری کردم، تاوام لێ هاتبوو تووشی نەخۆشی دەروونی ببووم بەهۆیەوە، بەردەوام بیرم لێ کردەوە و باشە من چی بکەم چۆن لە دەست ئەم کوڕە نەجاتم بێ کە ئەو بە ڤیدیۆ ڕەسمەکانی پێشووتری خۆم کە لە تیکتۆکەی خۆما بڵاوم کردۆتەوە یا بۆم ناردووە هەڕەشەم لێ ئەکا. یانی هەڕەشەکانی ڕۆژ بە ڕۆژ زیای ئەکرد، ڕۆژ بە ڕۆژ شتی زیاتری ئەهێنایە پاڵ. منیش وام لێ هاتبوو نەمەزانی پەنا بۆ کوێ ببەرم، تا وای لێ هات ئەم کوڕە چەند ئەکاونتێکی دانا بە ناوی منەوە بە فەیکی دروستی کرد. لەو ئەکاونتە ڕەسم و ڤیدیۆی منی بڵاوە کردەوە، شتی ناشرینی لەسەر ئەنووسی. تا وای لێ هاتبوو ئەویش لایک و ڤیوێکی زۆری هەبوو، بەردەوام. یانی بە ناوی تۆ کردبووی؟ بەڵێ، بەردەوام خەڵک یانی متابەعەیان ئەکرد. ئیتر براکانم ڕۆژێکیان بینیان ئەو ڤیدیۆیان بینی بوو. ڕۆژێک براکەم لە پڕ هاتە ژوورەوە وتی وەرە بزانم ئەم ڤیدیۆانە چین، ئەم ڕەسمانە چین لەم ئەکاونتەیە. خۆشبەختانە هەرچۆنێک بوو دوای 3-4 ڕۆژ لە بەدواداچوونی براکانم کە وایان لاتبوو عەسابیان زۆر گەرم بوو، من هەر نەمەوێرا قسەیان لەگەڵا بکەم. پیاویش وایە کە عەسابی گەرم بوو یعنی ناتوانی هیچ شتێکی لەگەڵا بڵێی. هەرچۆنێک بوو. خۆشبەختانە ڕازیم کردن بەوەی کە لە ئەکاونتەکەی خۆمەوە ڕەسم و ڤیدیۆکانی بردوو بڵاوی کردۆتەوە، ئەو داوای جۆرە پەیوەندیەکی لە من کردووە من نەمتوانیوە لەگەڵی ڕێ بکەوم بۆیە ئەو ڕەسم و ڤیدیۆانەی بڵاو کردۆتەوە. ئیتر هەرچۆنێ بوو براکەم بەوە ڕازی بوو، بەڵام ئەم کوڕە هەر لە هەڕەشەکردن نەوەستا. خۆشبەختانە هەنێ فاکتەر هەن ئێستا لە وڵاتی ئێمەیە. ئیتر براکانت بەدواداچوونیان نەکرد بزانن ئەم کوڕە کێیە، بەدواداچوونی بۆ بکەن بزانن ئایا ئەیدۆزنەوە کێیە کێ نییە، یانی تۆ هەر ڕووبەڕوو نەتناسیبوو وایە؟ نا. هەر لە ڕێی تیکتۆکەوە ناسیوتە؟ ئەوەش نەبوو کە بڵێی ناونیشانی ماڵەکەی بزانم یان شتێک تا بە براکانی. نەتەزانی ئیشی چییە، چی ئەکا، ناوی حەقیقی چییە، نەخێر بەس تەنها ئەوە بوو کە شتی ڕۆژانەی یەکتری بۆ خۆمان بۆ یەکتریمان ئەنارد. ئیتر ڕووبەڕوو یەکتان نەبینیبوو. بەڵێ. نزیک بووبینەوە لەوەی کە یەکتری ببینین، بەڵام باش بوو پێشەوە خۆی دەربخست کە چییە و چی نییە. ئیتر براکانم ڕازی بوون هەرچۆنێک بوو بەوە. وتم ئەکاونتەکانی خۆم داخەم و واز لە ڤیدیۆ و ئەو شتانە ئەهێنم کە بڵاوی بکەمەوە، بەڵام ئەم کوڕە هەر وازی نەهێنا. هەر ڤیدیۆ و ڕەسمی منی بڵاو ئەکردەوە، ئەمبینی کە شتەکانی من بڵاو ئەکاتەوە. خۆشبەختانە هەنێ فاکتەر هەن لە وڵاتی ئێمەیا کە چەند دەزگایەک هەیە ئەتوانی پەنایان بۆ بەریت لێرەو ناتوانم ناوی ئەو دەزگایە بێنم پەنایان بۆ بەریت کە ئەو ئەکاونتانە بۆ بسوتێنن یان ئەو کەسە بهێنە ڕۆ بۆچی وای کردو بۆچی وای نەکردو. تۆ پەنات بۆ ئەوانە برد؟ بەڵێ چوومە لایان و ئەوان بۆ حل کردم لە خوای گەورە بەزیا بێ ئێسە من لەوە دەرچووم کوڕەکەیان هێنا قسەیان لەگەڵ کرد و ئەکاونتە fake ەکانیان پێ داخست ڤیدیۆکانیان لە کە لە لا بوو. یانی ئەوان کوڕەکەیان دۆزیەوە؟ بەڵێ. ئیتر خۆت نەتبینی هەر ئەوان بینیان؟ نا من نەمتوانی بچم بەهۆی ماڵەوە کە وام لێ هاتبوو ڕێگریەکی قورسم کەوتبووە سەر. باشە. بەهۆی ئەوەی کە سیقەیان پێم نەمابوو وام لێ هاتبوو نەشمتوانی بچمە دەرەوە. خۆم ڕووبەڕوو نەمتوانیوە و دیسانەوە بچمەوە بۆ ئەو شوێنە و کوڕەکە ببینمەوە. بەڵام ئەوانم ڕاسپاردبوو بۆ خۆیان قسەیان لەگەڵ کرد. کە قسەیان لەگەڵ کردبوو ئەکاونتەکانیان پێ سووتاندبوو. ئەو ڕەسم و ڤیدیۆانەی کە لەلای من لەلای ئەو بوو هی من بوو ئەوانیشی هەمی لابردبوو. منیش خۆم بڕیارم ما کە جارێکی دیکە بەکاری نەهێنمەوە بەو شێوەیەی کە پێشتر بەکارم هێناوە. ئێستا بەکاری نایەنی؟ بەڵێ بەکاری ئەهێنم بەڵام ئەوە نا کە ڕەسم یان ڤیدۆ یان وەک پێشتر live و ئەو شتانەی تێدا بکەم و بڵاویان بکەمەوە. یانی کە بەڵێنێک یا بە براکانت بەڵێنەکەشت بەڵێ بردە چونکە سەر. من سەرەتا کە دەستم پێ کرد وەک پێم وتی وەک حەز و خولیایەک دەستم پێ کرد ئەوە نەبوو کە لە مێشکی خۆما. نەوزانیوە تووشی ئەو کێشانە بی. بەڵێ من نەمزانی چ سانسۆرێکی لەسەرە تا من بەکاری بێنم ئەو سانسۆرانەی کە ئەو لەسەرێتی من شکانم. وام لێ هاتبوو کە ئیتر نەمەزانی چیە و چیە چی ناکەم تەنها لەبەر لایک و لەبەر comment و ئاڵودەبوون بە live کردنەوە لەبەر ئەوە ئیتر بەڵێنم بە براکانمە کە جارێکی کە نە ڤیدۆ و نە ڕەسم ی خۆم بڵاو نەکەم و لەگەڵ هیچ کەسێکی کە پەیوەندی دانەنێم.